هر سبارت با بلاوکرنوی او امارانا گفتگوی زیاتر دکم لگل میانه کم سنگر یوسف که پرزیان لرخراوی اشتیو ازادین لا حولیر و لگلم دبه سپاس با ما دبوند که سنگر او داتانی که بلاو تان کرده و او چون گیشتون با داتانا و پشتان به چی بستو بکو کرنوی داتا کن؟ سلاو لأيوي بريز و لبينيراني كانال بريزة كتان لراسي ما لرخراوي عشتي و ازادي سالانا لرغي تيمي كي ميداني و چاو ديري روشي ازادي رادر برين دكين لعراق و هرمي كردستان بو آماده کرني راپورتي سالي 2021 جيگلوي كا تيم ميداني كان من ببردوام لخدبونه لقل روزنامه نوسان دزگاکانی راگیاندن رخراوکانی کوملی مدنی که چاو پیکوتنیان لگلا کردون و کیسی پیشل کاریکانین تومار کردوا پشتمان بستوا با راپورت روزنامه وانیکانی دزگاکانی راگیاندن لهندک باردا چاو دیرکان من بو خویان شاید حالی روداوکان بون اما لرگی چاو دیرکان منو داتاو زانیاریکان من کو کردوتوا و اوی که پیگیشتوین لچوارچی و یو راپورتی او رو بلامان کردو باشا، که سنگر، یعنی دوی اوی که ام داسانه که دست ایو که تو وک باست کرد با شوازی که خودتان لرگی چاو دیرکان تانو بی یا خود لرگی دزگاکانی پیوست با بابت به دستان که تو دوجار ایو لیکولینو دکن یا خود لیکولینو تان کردو لو داسانه که دیتا بردستان یا خود لا راستی و درستی او داتا و آمارانی که هیا؟ بگومن، یعنی وکوتم یه تیمی که چاودیری من هیه لمیدان و ببردوامی لخطین بنمونه اگر کسی که پیشل کاری من برچاو کوتو بید لرگی راپورتی که روزنامه و اما بدوده چون من با کرده هول من داو با اوی بگین با قربانی که اگر خود قربانی کش بردست نو به هول من داو بگین با شاید حالانی که لنزیک و اگداری روداو که بون باید اما او داتا و زنیاریانی که لچوارچه او راپورت خستو منت رو برپرسیاریتی من لاستویه لروی وکو اخلاقی مهنی کاری رخراوی باید بدلنیایی و اما بدوده چونی تیرو تسل من هی با او کیسانی که پیشلکاری لای خو من تو مر من کردوا و اتوانم اما جب باب کم یعنی واقعی عراق و هرمی کردستان بجوری که کیسی پیشلکاری کن رنگ زور لوزی اتر بن کلا ایم تو مر کراون بلام اوی که ایم تو مر من کردوا رنگ تنها ونده بی که ایم قدرت من پیدش کاو یا خود بپی او تو آن اسنور داری که ایم همانه و کور خرای عشتی و آزادی لچوارچیوی او راپورتی او انده جماری پیشلکاری من باشه یعنی تبینی کردو و تو مر کردو باشه دواتر دمه باس لا جوری پیشل کاریکانی شکین بلان پیش او اکاک سنگر پیم بلای او تا چون همانگی چان هیا لگال سندیکای روزنامه‌نوسانی کردستان یخو لگال سنسری میترو بتایبت که اوانیج لا هفته رابردو دا داتا کانیان بلاو کردو راپورتی سالانه ام بلاو کردو سبارد با او پیشل کارانی که برام بر روزنامه نوسان برام بر بدزگا کنی راگیانزن که انجام دراو هبوا تاراده ایکی باش بلام دتوانم بلام دکریت باشتر بکریت نکتن ها او دو دزگای بنامنا سندیکای روزنامه نوسان و سنتری میترو بلکو کمال رخراوی ترو مؤسساتی تر هیه که کردکن لو بواره یعنی بیگومان اما آگاداری کارو چالشکانی یکین و بجداری چالشکانی یک دکین بلا موکوتم هر رخراو و هر دزگایک رنگ بپی قدرت و توانای خوی کار لبوارکی ابکات و اوی که اما تبینی من کردو جورک لتنسیق و همانگی زیاتر پیویستا اگر ملاحظه بکن رنگ جیوازی لجماری او کیسانه ها بی که اما لراپورتکان مانه دیخینه رو بلا بیگومان هر مؤسسه و هر دزگای لرونگی سیاستی تایبتی خوی و کار لبواره که یاد کرد. باشه. باز لخاله کی گریگ کاتسنگر او جیوازی که داساکان هیا که به گمان اما بینی من که او راپورتانش که بلاو کرایا و داتانه که بلاو کرایا و ارواهی رخ راوکی جنابیشتان به همان شوا جیوازی هیا لو داتانه که بلاو تان کرد و با دیاری کرایم و با چی دگره تاوا؟
بەشێکی ڕەنگە پەیوەندی بە ئەوە هەبێت کە وەکوتم ینی ئێمە بنمەتیمێکی مەدانیمان هەیە، واو علااقاتێک ئێمە وەکو ڕێکخراو هەمانە بە بەردامی هەوڵمانداوەکە لە پەیوەندی بین لەگەڵ ئەو کەسانی کە پێشلکارییان بەرامبەر دەکرێت. ینی لە زۆر باردا ئێمە بەهۆی ئەو پەیوەندی کە لەگەڵ ڕۆژنامە نووسان و چالاکوانانی ڕێکخراوەکانی مەدەنی هەمانە بۆ خۆیان جاری وهەیە تووشی پێشلکاریەک دەبن پەیوەندی بە ئێمەوە دەکەن و کەیسەکە لای ئێمە تۆمار دەبێت و هەندێک حاڵەتی تر هەیە لە ڕاستیە بەتابەتوانی کە دشب ڕگەزی تۆمار دەکرێن. قوربانیەکە پێی خۆش نییە کە معلوماتی تەواو لەسەر کەیسەکەی بخرێتە ڕوو، یاخود لە هەندێک باردا هەستڵەن هەر پێی خۆش نییە کە کەیسەکەی تۆمار بکرێت و لە چوارچێوەی ڕاپۆرتەکە بخرێتە ڕوو. یعنی ئەوە ڕەنگە بەشێکی بێت کە ئێمە دەستمان دەگا بە هەندێک خەڵک، هەندێک مؤسسەی تر دەستی پێناگا، یاخود ئەوان بە شێوەیەکی تر دەستیان پێدەگا و زانیاریان لاهەیە لەلای ئێمە نییە. یعنی وەکو وتم ئێمە تیمی مەیدانیمان هەیە و هەوڵمان داوە لەسەر جەم پارێزگاکان داتا و زانیاری کۆ بکەینەوە. وەکو ئامەژشم پێکرد، ینی بێگومان کەسی خۆمانگی زیاتر پێویستە بۆ ئەوەی کە داتاکان لێک زۆر باشە. کاکسەنگەر، ئەو پێشێلکاریانەی کە هەبووە بەرامبەر بە ڕۆژنامە نووسان، بەرامبەر بە دەستگاکانی ڕاگەیاندن، ئەوانەی کە لە لای ئێوەن ئەو داتایانە ئێوە کۆچان کردوێتەوە، زیاتر پێشێلکاریەکان خۆی لە چی دابینیوەتەوە؟ ئێمە ئەو ڕۆ لە کۆنگرە ڕۆژنامەوانەکەیەوە لە چوارچێوەی ڕاپۆرتەکە شاوە خراوەتە ڕوو. زۆرترین پێشێلکاریەکان بۆ ساڵی 2021 دیارە ڕێگریکردن لە ڕووماڵ ئەوەی کە دشب بە دەستگاکانی ڕاگەیاندن و ڕۆژنامە نووسان ئەنجام دراوە و ینی بە نمونە 206 کەیسی پێشێلکاری دشب بە ڕێگریکردن لە ڕووماڵی ڕاگەیاندن تۆمار کراوە لە سەرجەم پارێزگەکانی عێراق لە ئێمە 58 کەیسی دەستگیرکردن هەیە بە پێی بڕیاری دادگا، 51 کەیسی دەست بەسەرکردن هەیە دیارە کۆمەڵێک ڕۆژنامە نووس بەبێ ئەمری دادگا دەست بەسەر کراون، کەیسی هەڵکوتانەسەر دەستگاکانی ڕاگەیاندن و داخستنی دەستگاکانی ڕاگەیاندن هەیە، بێگومان هەڕەشە و سوکایەتی پێکردن بەشێکی ترە لە پێشێلکاریەکان، حاڵەتێکی ڕفاندن تۆمار کراوە لە ئێمە، حاڵەتێکی هەوڵی تیرۆرکردن تۆمار کراوە لە ئێمە. ینی بە گشتی ئەوە پێشێلکاریەکانن دش بە ڕۆژنامە نووسان و دەستگاکانی ڕاگەیاندن، بەڵام بیرمان نەچی ئێمە کاتێک کە باسی ئازادی ڕادەربڕین دەکەین تەنها پێشێلکاری نییە دش بە دەستگاکانی ڕاگەیاندن و ڕۆژنامە نووسان، بەڵکو پێشێلکاریەکانی دش بە خۆپیشاندەران، ناڕزایی مەدەنی و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و مافی بەدەستهێنانی زانیاری، هەموو ئەمانە دەچنە چوارچێوەی ئازادی ڕادەربڕینەوە. ئێمە لە بەشێکی ڕاپۆرتەکەمانە ینی بەشێکی ڕاپۆرتەکەمان تەرخان کردو بۆ قسەکردن لەسەر ئەو پێشێلکاریانی دش بە خۆپیشاندان و ناڕزایی مەدەنی ئەنجام دراون. لەوێ ئێمە بەشێک لەو پێشێلکاریانەی کە تۆمارکراون لەلای ئێمە لە ڕاپۆرتەکە خراوەتەوە. باشە کاکسەنگەر، لە قسەکانی خۆت ئاماژەت بۆ دایەکێک لەو پێشێلکاریانەی کە هەبووە کاتێک ڕووداوێک ڕوودەدات کاتێک کە ڕاگەیاندنکاران دەستگاکانی ڕاگەیاندن دەچن بۆ ڕووماڵکردنی، دەبینین زۆر کات جیاوازی هەیە، ڕێگە بە هەندێک دەستگای ڕاگەیاندن دەدرێت هەندێک کەناڵ دەتوانێت بچێت ڕووماڵ بکە، هەندێکی دیکە ڕێگریان لێ دەکرێت. ئێوە گەیشتوون بە چی لەم بابەتە؟ پێتان وایە هۆکارەکەی چییە؟ ئەوە یەکێکە لەو کێشانەی کە ڕەنگە لە ڕووی یاساییەوە لە هەرێمی کوردستان چارەسەری ئەوە کراوە کە مافی بەدەستهێنانی زانی یاسای مافی بەدەستهێنانی زانیاریمان هەیە لە هەرێمی کوردستان بەتایبەتی کە ڕێگە دەدات بە ڕۆژنامە نووسان دەستگاکانی ڕاگەیاندن تەنانەت هاوڵاتی ئاساییش کە بچێت داوای هەر زانیاریەک بکە کە دەیوێت ئەوجا لە مؤسساتی حکومی یاخود مؤسساتێکی ناحکومیشە. ئەوەی کە ئێمە پێگەیشتوین بەڕاستی بەداخەوە یاسایەکی باشمان هەیە لە هەرێمی کوردستان، بەڵام یاساکە جێبەجێ ناکرێت وەکو خۆی. کات وەک خۆت ئاماژەت پێدا، بێگومان یاساکە هەیە، بەڵام دیسان ئەو جیاوازیە هەیە یاخود ئەوەی کە یاساکە جێبەجێ ناکرێت. بێگومان ینی دەمویستەوە بڵێم منیش کە یاساکەت هەیە و یاساکە جێبەجێ ناکرێت. کاتێک کە یاساکە جێبەجێ ناکرێت بێگومان پێشێلکاری جیاواز ڕوودا، ڕەنگە جیاکاری کردن لە پێدانی زانیاری لەلایەن مؤسسەیەکی دیاری کراوە یان بەرپرسی دەستگایەکی دیاری کراوە یەکێک بێت لەو پێشێلکاریانەوە. ئەوە ئێمە تێبینی و
چاودێری مان کردووە نەک تەنها لە ساڵی 2021 بەڵکو ساڵانی تریش ئەم حاڵەتە بە بەردەوامی لە هەرێمی کوردستان و عێراق هەبووە کە هەندێک دەستگای ڕاگەیاندن هەیە بە هەر هۆکارێک بێت نزیکیان لە دەستگایەکی دیاریکراوە لە کەسێکی بەرپرس لە دەستگایەکی دیاریکراوە ڕەنگە بتوانن ئاسانتر زانیارەکانیان دەست بکەوێت لە کاتێکە کۆمەڵێک دەستگای تر یاخود ڕۆژنامەنووسی تر هەیە کە ناچارە بە حکمی ئەوەی کە زانیاری لە دەستی یەکەم دەست ناکەوێت پەنا دەباتە بەر دەستی دووەم بۆ وەرگرتنی زانیارەکان و لە هەندێک باردا ئەوانە کاتێک زانیاری لە دەستی دوو وەردەگرن تووشی کێشەی یاساییش دەبن یعنی حاڵەتی لەو شێوەیەشمان هەبوو ئێمە لە ساڵانی ڕابردووە بۆیە بێگومان مەوزوعی جیاکاریکردن لە پێدانی زانیاری یەکێک لەو کێشانەیە لە عێراق و هەرێمی کورسانە باشە کاک سەنگەر وەک دواپرسیارم ئێوە کە راپۆرتی ساڵانەی خۆتان دەبێت لە ڕێکخراوەکەتاندا تەنها خستنەڕووی داتا و زانیاریەکانە یاخود چۆن کار لەسەر ئەم بابەتانە دەکەن ئەم پێشێلکاریانە کە ئەنجام دەدرێ یاخود ئەو گرفتانەی کە هەیە تا چۆن لەگەڵ لایەنی پەیوەندیدار کار دەکەن بۆ کەمکردنەوەی ئەو پێشێلکاریانە بێگومان یعنی ئێمە لە کاتێک هەر راپۆرتێک دەردەکەین و لە کۆتای راپۆرتەکەیە بەتابەتی ساڵی پاریش ئێمە کۆمەڵێک ڕاستپاردە و پێشنیارمان هەیە بۆ جیهەتی حکومی و معنی کە نەک تەنها ئەوە لە راپۆرتەکە دەخێنە ڕوو بەڵکو ئێمە ئەو راپۆرتە دەگەینین بە لایەنە پەیوەندیدارەکان بۆ ئەوەی کە کاری لەسەر بکرێت و ئەوە ئێمە تێبینیمان کردووە لە ماوەی کارکردنمان لە چەند ساڵی ڕابردووە یعنی بابەتی تۆمارکردنی پێشێلکاریەکان و خستنەڕووی داتا و زانیارەکان ئێستا شتێکە بەڕاستی بەردەستەوە هەمومان واقعەکە دەزانین ئەوەی کە پێویستە کاری لەسەر بکرێت بریتیە لە دروستکردنی جۆرێک لە تەنسیق و هەماهەنگی لە بینی ڕێکخراوەکان دەستگاکانی ڕاگەیاندن تەنانەت پەرلەمان و جیهاتی حکومی بۆ ئەوەی ڕەوشی ئازادی ڕاگەیاندن یا ڕادەربڕین بە ئاراستەیەکی باشترا ببرێت و وەکو وتم واقعەکە ڕوونە بەڵام ئەوەیە کە نیەتێکی سیاسی و جددی دەوێت بۆ باشترکردنی ڕەوشی ئازادی ڕادەربڕین لە عێراق وەرێمی زۆر سوپاس بەڕێز سەنگەر یوسف لە ڕێکخراوی ئاشتی و ئازادی سوپاس بەشداربووی لە 128